من ناوم ئینکیە. گیانی دروستکردن و هۆشمەندی و ئەفراندن، هەروەها هی ئاویش، مناڵانی بزێویش. دیجلە و فرات ئەم دوو ڕووبارە مەزنە ماڵی منن. ئاوی پاک بە هەر چوار دەورما خوڕەیەت، ئاسمانی ساف، دارستان و هەروەها بیابانەکانیش. پیاوان و ژنان و مناڵان سەرگەرمی یاریکردنن. مەزراکان و ماسیەکان هەمویان بەیەکەوە ئەخۆن و ئەژین. ئاوەکە شیرینە. ڕۆژە لە ڕۆژان پیاوێکی چکۆلە بەردێک لە ژێرپێکانمان ئەدۆزێتەوە و شاگەشکە بووە. بەڵام پاش ئەوە شتەکان ئەگۆڕێن. پیاوانێکی زیاتریان بۆ کۆکردنەوەی سەنگ و بەرد. شتەکان خراپە بن. ڕووبارەکان ئەناڵێنن بەدەست. کانزایی، خاشاک، نەوت ئەڕژێنرێتە ناویان. ئۆتۆمبیلەکان ئەشۆڕێن، بەنداوەکان دروستەکرێن. هەروەها شارەکانیش ئاو ئەیان بات. ئەو جا زۆنگاوەکان وشکە بن، ڕووبارەکان ڕەش هەڵەگەڕێن، ماڵەکەم پیسە بێ. هەموو ئەو زیندەگیە بەرەو دیار نەمانەڕۆ. مناڵە بزێوەکەش ڕۆشت. بەڵام هیوا هەرماوە. پیاوان و ژنان و مناڵانی تر دێن لە دوو مەگەڕێن. ئەوان ناویان پارێزەرانی ئاوە. ئەوان تەماشاینی ڕووبارەکانەکەن و بۆ منەگەڕێن. پارێزەرانی ئاو هیوام پێبەخشن. من هێشتا لێرەم. تکایە بەردەوام لە دووم بگەڕێن. النوم يا أختي دواء وعلاج لننم.